دوای ئەوە تەلەبە فێر بوو چتەکە بەکاربێنێ، مامۆستا ئەتوانێ بە فێرکردن پلەیەتریش مێشکی بەرز کاتەوە، یانی ڕەشیەکەی خاڵی ئەم تەکی ئەم ڕەشیە زۆر جیاواز بکە. پرسیارێکی بۆ دابینەکە. ئەوە پلەی یەکەم دانش و زانینە، پلەی دووم فەهمە، پلەی سێهەم کاربردنە، پلەی چوارەم هەڵوەشاندن و analysis ە، نازانم شیکردنەوە، شیکردنەوەس. ئێوەش کوردی هەورامان فێر بوون، منیش قەوڵەدەم کوردی لای ئێوە فێر بووم. شیکردنەوەس. مامۆستا پرسیارێکی ئاوا ئەکا، ئیستا ئێوە ڕەنگە زۆرتان بیزانن، من پرسیارێکی ئاسایی یەکەم، ئەمە دایرەس، گردیە، خڕە، ئەگەر لارە عەیبی نییە ئێوە وەک گرد بێتە بەرچاوتان، لێرە تا ئێرە ئێوە ئێژن پێی نیوە تیرە. من داوا ئەکەم ئا ئەم خەتە بێژن چەنە نیوە تیرەکەمان چوارە ئەم خەتە چەنە بە ئستدلالە بێ بێژیتی بە شانس ناوی هیچی تریجی تیا نیە هیچ وەسیلەیەکیشت پێ نادەم فەقەت بە یەک چ دەتوانن بگەنەرانە ئایسا خەریکن بیرەکەن و مامۆستا قەرار و بیرکردن فێری تەبلەوەکانی بکە من لەولا وەختێ وڵامەکەیم وت ئەڕوانن چەنێ ئاسان و لە دانشا و بەڵام کەسێ ئیسا بیدۆزێتەوە مێشکی وا لە شیکردنەوە بیدۆزن. بەم شکڵە ئێوە ئێژن چی؟ چوارگۆشەی درێژ مرەبع نییە مستەتیلە لاکێشە ئەم لاکێشە ئەمە چی پێژن؟ وەتەر قوتر. ئەمیشە قوترێکی تر قوترەکانی یەک عەنازەن؟ بەڵێ ئەمە ئەو چوارگۆشەس ئەمە قوترێکیە ئەو قوترەکەی کامە؟ ئەمە چی چیتان پێوت؟ نیوەتیرە چەنە؟ ئەمەش نیوەتیرەکەی چەنە؟ ئەو عەنازە چوارە. فقط پێویست و تۆ مێشک و بەکاربێنی. هیچی تری تیا نەو هیچ زانینێکی ڕاضی تیا نەو. ئێمە فێڵمان کردو ئاوا کێشاومان، ئەمەمان نەکێشا و ئەمەمان کێشا بوو. تۆ بە شیکردنەوە ئەم جوابە ئەدۆزیتەوە. پسپۆڕێکی زانکۆ پرسیارێکی گەورە جیاواداتەوە بە هیچی تر جوابی ناداتەوە، هەر بە شیکردنەوە. فهم السؤال نصف الجواب. تێگەیشتن لە سوعال نیوەی جواوەکەی واتە. طرح السؤال نصف العلم. تەرحی سوعالیش نیوەیە لە علمە، گشت کەسێ نازانێ پرسیار بکا. تۆ بزانی چۆن پرسیار بکەی و لە پرسیار تێبگەی ئەتوانی وڵامی پرسیارەکە بدەیتەوە. ئیسا من پرسیارێکتان لێکەم بزانم وڵامەکەی ئەزانن. پرسیارێکی زۆر بەسیت و ساتە، بەڵام یەک جارەی پرسم، دووجار نایپرسم. کارگایەکیشمان ئەوێت، workshop ێکیشمان بۆ داهێنان ئەوێت، یانی ڕەنگە سێ حەوتە لەسەر داهێنان کار بکەین، چون هەموو مامۆسایەک بە ئەقڵی من ئەبێ داهێنەر بێت، یانی ئەبێ هەر لە ئەو قامکە بچووکیەوە پەنجە بچووکیەوە تا نوکی زوانی فێری داهێنان بێت. من بەڕای خۆم خۆم داهێنەرم، ئەگەر لێم بپرسن ئێژم وەڵا یەک دانە جیاوازی لە ژیانی منە من ئینسانێکی داهێنەرم. هیچ کاتێک بۆ داهێنان دڵم تەنگ نایە بێژم وەڵا ئا ئیساتە وشەیە لە دەمم دەرچووە، هەر وشەیەک لە دەمم دەربچێ ناتوانم پینەی بکەم، ئێژن بەرد لە دەست دەرچوو ناگەڕێتەوە، قسە لە دەم دەرچوو ناگەڕێتەوە، قسەیە ئەهەنێرم بە شوێنیا پینەی بکە. ئەو قسە لە دەمت دەرچووە، خۆ ئەکرێ قسەیە تر بنێری بە شوێن یا بیگرێ نەیەڵێ بچی. ئەوە نییە مووشەکێک ئەخەن بۆ تەیارەیەک، مووشەکێکی تر ئەخەن بە دوایە نایەڵن بگێت تەیارەکە، دەیەکەن لە مووشەکەی تەقێنن و نایە لە تەیارەکە. ئێمەش ئەتوانین وا بکەین. پرسیارێکی بەسیت و سادەتان لێ یەکەم، ئەوە پرسیارەکەی. بۆیە زەبتیەکەم دوایی ئەگەر پێویستی کرد هەرم پرسیارتان یەک جاری تر بۆ ئەخەمەوە سەر. وابزانە سایەقی سەیارەیەکیت لە سلێمانی ئەچوە بۆ کەلار لە باوەنور بەچکە پشیەک ئەبێتە ژێری سەیارەکەو هەردوو قاچیشکی هەڵیەگرن ئەیوەن بۆ خەستەخانە دکتورێک وا لەوێنە دوو کچی هە کچێکیان کەمەندامە. دکتۆرەکە داوای دەرزیەک ئەکات، دەرزیەکە بایی 700 دینارە. تۆ تێی 300 دینار قەرزەکەیت و 300 دیناریش وەعدەدەی دوایی بیدەیت و دەرزیەکە بەی تۆ لە ڕێیا ئەکەویت قاچێکی خۆش دەشکێ. ڕانندەی سەیارەکە تەمەنی چەنێکە؟ کاک نەجات جارێ عەیبی نیە. چەنە؟ 34 ساڵێ. پرسیارەکە یەک جاری ترە خوێنینەوە. وابزانە سایەقی سەیارەیەکیت وابزانە سایەقی سەیارەیەکیت لە سلێمانی دەنگی تێ؟ لە باوەنور وابزانە سایەقی سەیارەیەکی تەمەنی سایەقەکە چەندێک تەواو ئەو هەموو قسە زیاو ئەوانە باعس بوو تۆ مێشکت تەمەرکوز نەکا ئێمە جاری وای هەر پرسیارەکە خراوەکەین کێ نازانێ تەمەنی خۆی چنێکە بەڵام بەچکە پشی کوژراوە و دەرزی گەرەکە و خۆ قاچشکیا ئەمانە هەمووی هەڵەس فهم السؤال نصف الجواب سوالەکە تێناگەین بۆیە جوابەکە نازانین ئایا مامۆسا لە تەرحی سوالە یارمەتی خوێنکارەکە تێبگەیە لە سوالەکەی یا سوالەکەی هەڵەس؟ برا ئەمە چەنە؟ ئیسا چەنە؟ لای هەموومانۆ نۆس. مامۆسا یەک خەتی دانەنا. ئەو یەک خەتە دانە تەواو مامۆسا. ئێمە ئایا ڕوون قسەکەین؟ قەرارە بۆ تەلەبەکان کەسایەتی ئینسانێکی ئاکادمیک چیوێت لانی کەم 20 دانە تایبەتمەندی ئینسانی ئاکادمیکیان بۆ بکەینە وتار و بیدەینە خزمەتیان. یەکێ لە کەسایەتیەکانی ئینسانی ئاکادمیک تایبەتمەندی ئینسانی ئاکادمیک ڕۆشن قسەکردنە. ئەبێ قسەکانی دوولایەن نەوێ، دووبەرەکی دروست نەکا، ڕۆشن و ڕوون قسە بکات. ئەوە نووسینی ئامی ئاکادمیک نییە، ئەمە نووسینی ئامی ئاکادمیک. شتەکە ڕوون نەکاتەوە. کە ئەم پرسیاری مەرحەلەمانە پرسی، تەلەبە لێرە فێری شیکردنەوە ئەکەین. مامۆستایەک گەرەکی وێ تەلەبەکەی سەرکەوتوو بێ، ئەبێ تەلەبەکەی فێری شیکردنەوە بکات. پرسیارێکی پێ بدات، هەر ئەو پرسیارەسە لێی بپرسی نیوە تیرە چەنێکە ئێژێ سێ. دەی ئەوە ها لە سەتحی دانشە، خوارترینە. هەر ئیستایچە نیوە تیرەکە لێ پرسیە، بەڵام ئەم جاری تر ناتوانێت جوابی بداتەوە، ئەشێ لێکدانەوە بکات. جا هەمتر قسەکە کەینەوە. ئەگەر پرسی نیوە تیرە چەنە ئەم وتی سێ و ئەویش وتی سی هەردووکیان دروستیان جوابیان دروست داسۆ. بەڵام دانەیە فلفل سیا و خالە مەهڕوویان سیا هەردوو جانسوزند اما این کجا و آن کجا. ئەوەیە کە بەعزێ لە تەلەبەکان سێ ساڵ دەرسە خوێنن تێنە دەر هەست دەکەین مامۆستایەکی گەورەن تەلەبەی شەست دوانزە پۆل تەواوەکە و هێشتا هەر هیچ نازانی. خب پلەیە تر لە دوای ئەمە. ئەم پلە دەروونناسەکان جێگەی ئەم پلە و ئەو پلە بوونەسە دوو دەسە لەسەری، دەسەیەکیان ێژن ئەم پلەیانە وا لە پێشەوە، دەسەیەکیان ێژن ئەو پلەیانە وا لە پێشەوە. ئێمە لێرە کاری تەخەسوسی ناکەین لێکی بدەینەوە کامیان ڕاستەکەن و کامیان درۆکەن. ئێوە فەقەت بیزانن ئەگەر لە کتێبێکی ترا ئەم دوانتانە جێبەجێ بینی ئەوە ئاساییە لە بەینی مامۆستاکانا. پلەی یەکەم. لەم دوو پلە ئەمە یەک دوو سێ چوار پێنج ئەم پلە بەعزێکیان ێژن قەزاوەت کردنە حەکەم بوونە لە بەینی دوو چتا بەعزێکیان ێژن داهێنانە کە بەڕای من داهێنان ئەمیانەسە بەڵام لە زۆرینەی کتێوەکە داهێنانیان ناسەرا داهێنان creativity. ئەبێ ئەم تەلەبە خەلق بکات شتێکی تازە خۆی دروستی بکات ئێوە بێژن شلەی قەیسی هەڵوژەی تێکرێ تێکرێ تێ ناکرێ زۆر کەس ێژێ تێ ناکرێ زۆر سێوە زەمینەی کوتیا بیکوتین بیخۆین. پەتاتەی کوتیا ئەکرێ ئاوی پرتەقاڵی تێکەین؟ کێ ئەوە ئەکات؟ داهێنەر ئەیکات. ئەوەی کە زاتی نییە داهێنان بکات لە ئاستی خۆی ئاوێسی. هەموو شتێکی تازە داهێنەر دروستی ئەکات. داهێنەر ئەوەیە زاتی هەبێژێ منیش لە دەوری گڵۆپەکە گەرەکمە دەورێک خول بخۆم. ناترسێژێ ئەمەیش ئەوێ فێر بووم. ئەتوانم لێرەیچەوە بچمە خوار. ئەتوانم ئەم خۆراکیچە وا خاس کەم. ئەتوانم فڵان خۆراک دەستکاری بکەم. ئەتوانم جل دەستکاری بکەم. ئەتوانم جلی کوردی داهێنانی تیا بکەم. ئەتوانم لە سەیارە داهێنان بکەم. و دنیا بە دەستی داهێنەرە گۆڕێت. داهێنەر ئەمە نییە. داهێنەر ئەبێ زاتی بێ ئەم قۆناخانە تێبپەڕێنێ. زۆرێ کەس خۆی داهێنەرە، زۆرێ کەس مامۆستا ئەیکاتە داهێنەر. ئەیسا من گەرەکمە ئێوە داهێنانێک بکەن. ئەمە دوایی لە کارگای داهێنانەکانمانا، workshop ەکانمانا ئەیکەین. جارێکی تر وابزانم لێتانم پرسی وتم چوار دانە زەردی گردی ترش ناو بوون. چوار دانە چت؟ چوار نە دە. هەم زەردوێ، هەم گردوێ، هەم ترشوێ. ئەوە ئیستا ئێوە ئەچن یەژن هەڵوژێ ئەوە دانشە ئێوە پێشتر زانیتانە وێژنیوە یەژن گویش قبوڵە وەلێ والە دانشە یەژی قەیسی قبوڵە ئەوە من سیانیم وتیەوە ئەو هەفتەکەی بێژن لیمۆ ئەها پرتەقاڵ نارنج لالەنگی هێمەژی نارنگی ئێ هەنار هەنار زەردی گردی وەری بگرین یا نەیگرین هەنار وەریەگرین قەینا هەنار ئیتر چی سندی ئەوە شەش ها تۆزێکتان ما کاڵەکیش وەریەگرین ئەمە حەفت ئۆخەی خەلاس بوون دەی برا 70 دانەم گەرەکە 63 دانەی ماوە مامۆستا یەکێ لە تایبەتمەندی ئەوەسە نعوذ باللە ئێمە خوا بە خاوەن ێژین لە فارسیا خوای کلاسەکەیەسی تۆ بێژی حەوت ئەو لە حەوتا پاڵە داتۆ بێژە حەفتا تا نەتوانێ پاڵ بداتۆ ئێمە گەرەکمانە مێشکی بجوڵێنین تۆ نازانی قسە تەواو بوو دوای تەواو بوون قسەی تازە دەست پێکا تۆ گەرەکتە تلەبەی خاس پەروەردە بکەی قسەکەی تەواو بۆ پرسیارەکان نۆزمە تا مەجبور بێ فکر بکاتۆ ئیسا برا من حەفتام وە ڕاستی گەرەکە کاک نجات تۆ تەلەبەی ئەم کلاسە نی خب ئێ دەی ئیتر چی کاڵەکیشتان وت وەرمان گرت دەی داهێنا نەزانی چۆنە ێژێ برا بۆ چیەسی خوا دروستی کردیەوە وە قەیدارەوە و من حفزم کردیەوە ئیسا بێژمی خۆم خاسیەکەم هەرچێ چتی گردە ئەیگرم زەردێکەم و ترشێکم چەند دانە هەس؟ زۆر. هەرچێ چتی زەردە گردێکەم و ترشێکم. ئەسڵەن شتێک نە زەردوێ و نە گردوێ و نە ترشوێ ئەیرم هەم زەردێکەم هەم گردێکەم هەم ترشێکم. ئەسڵەن شتێکە هەر خوا خاسی نەکردوێ خاسیەکەم. ئەو مایکە ئەمە ئەو ماجیکە ئەو تابڵۆ مەگەر ئێمە خاسمان نەکردوێ. کێ خاسی کرد؟ داهێنەر. فەرموون. با وتی و ئادەی پەنج حەیوانی دەڕەندەم بۆ ناو بووە وتی و دوو گورگ و سێ شێر. با چۆنێ؟ ئێمە داڕشتن وەختێ دەستی پێەکەین یەکێک لە ئەو چتانەی کە ئیشەڵا کاری لەسەرەکەین لەم کۆڕە وتاری یەک دەقیقەیە. ئەبێ مامۆستا بتوانێ وتاری یەک دەقیقەیی بکا. ئیشەڵا پێیەگەین. بە چاوی خۆتان تاقیەکەن و وتاری یەک دەقیقەیەکەن نە خەوەرتان لە وتارەکە هەس نە لە محتەواکەی. بە 30 سانیە ئەیکەن. ئیشەڵا ئەگەینەوە نوقتە خەمتان نەبێت ئەگەر درێژەمان بێ گەینەوە نوقتە. ئامانجەکەمان ئەوەسە چون من لانی کەم لە سیانزە دانە محافزەی ئێرانە ئەو کارەم کردووە مامۆستاکانە گەێنەوە ئاستە بەڵام ئەبێ درێژ خاوێنین و لەسەری خۆمان بڕۆینە پێشی دوای داهێنان حەکەمیەت و ئەرزشیابی یا evaluation ئێمەژن پێ ئەرزشیابی تر نام لە کوردیا چی پێ بێژین ناوێکم بۆ بێژن هەڵسەنگاندن هەڵسەنگاندن هەڵسەنگاندنەکەین هەڵسەنگاندن بە دوو پێوەرە یەکێک پێوەرێکە ها لە دەرونی خۆتا مسابقەی فوتباڵی ئەرژانتین و برزیلە ئاخرین مسابقەی ئۆلەمپیکە. ئێوە ئەزانن مسی قاچی بە 4 میلیۆن ملیار دلار بیمە کردەسوو. ئەوی تر گوێچکە ی بیمە کرەسەوە ئەم لوتی بیمە کرەسەوە هەر یەکێ جێیەکی خۆیانیان بیمە کرەسەوە ئێژن نەوە ڕۆژێ قاچمان بشکێ ئەوی تر کەس نەمانی گەرەکێ با پارەیە بێ ژیانی پێ بکەین. هەر تیمێک بە دەیان میلیارد دولار پارەی خەرج کردێ. فوتباڵ گەیەسە فیناڵ و ئەم تیم و ئەو تیم 90 دەیقە گەمەیان کردێ. مساوی بەرانبەر. داوەر نازانێ چی بکا. ئێژن برا 30 دەیقەی تر. 30 دەیقەی تر گەمەکەن بەرانبەر. ئێژن دە یەکێ پێنج دانە پناڵتی لێبن. یەکێ پێنجی لێدەن دوارە بەرانبەر. ئێژن دە یەکێ دوانی تری لێبدەن. دوانی تری لێدەن بەرانبەر. هەفت میلیارد ئاغم سێ میلیاردی لەبەری تەلەفزیۆنا دانیشتێ بزانێ چێوی. ئێژن دە یەکێ یەک دانەی تری لێ بدەن یەکێ یەک دانەی تری لێ دەن بەرانبەر. ئێژن دەی برا هیچ ناوێ ئادەی تەڕ وشکیان بۆ بکەن ئەوسا بەردێکمان هەڵە خستەمان و تەڕیا وشک. تەڕ وشکیان بۆ بکەن یانی تەمامی ئەم هەموو ئەنرژی و تکنیک و تکنۆلۆژیا و مرەبیا و مرەبی و کات و زەمان و پارە هەمووی ئیسا پەیوەندی وە بەردێک و هاڵی بکەین. هەر کامێکیان وتیان تەڕ تەڕ و ئەوە یەکەمە و ئەمیش دووەم. ئەی خۆ ناوێ تەواوی دنیا لەبەر ئەم تەلەفزیۆنە گیر بووین. داوەر حەکەم نە بە معیار بە پێوەرە دەروونیەکان و نە بە پێوەرە بیرونیەکان نەیتوانی حەکەمیەت بکە. کارەکەیش زۆر گرانە. ئەمە حەکەمیەتی دوو دانە تەلەبە نییە لەسەر نمرەیەک. حەکەمیەتی جیهانە چوار ساڵ بە میلیاردها دۆلار پوڵی خەرج کردووە. حەکەمیەت هەمیشە ئاسان نییە. ئەوەیە کە ئەفەرموون گەورەکان هەمیشە لە دوو قازی دنکێکیان وا لە دۆزەق. ئەزانن بۆ؟ چون دوو شەڕکەر ئەزانن لەسەر چی شەڕیان کرێ قازی خەوەری نییە. هەرکیچیان محامیەرن بۆ قازی گۆڵ بدەن. تا بەشک و بە قازانجی یەکێکیان قسە بکات. ئەوەیە قەزاوەت ئەبێ کەسێک کە قەزاوەتەکات پرسیاری ئاوای لێ بکەی، ڤیگۆتسکی و پیاژە لە سەر زوان هەرکیان قسە ئەکەن، ئادەی خاڵی هاوبەشیان چیە؟ خاڵی جیاوازیان چیە؟ ڕای تۆ چۆنە؟ کامیان ڕاست ئەکەن؟ ئەم دوو تەلەبە هەرکیان جوای ئەم پرسیاریانە داسۆ، بە ڕای تۆ کام جواو خاسترە؟ بۆ؟ وەختێ گەرەکتە تەلەبە بووەیتە ئاستێکە فکری بگەێنیتە ئەرزشیابی، سوعالی تۆ ئەشێ بۆی تیاوێ. هەرچێکی وت ئەپرسی لێی بۆ؟ بۆچی وایە ژیت؟ ئەگەر بتوانێت بۆ دەرببڕێ یانی بێژێ بۆیەکانە بۆ ئەو چتە دیارە چتەکان ها لە ناوی خۆیان خەریکە هەڵسەنگاندنیانەکە. ئەوەیە کە مامۆستا ئەبێ هەوڵبدات تەلەبە ئا لێرە بگەێنێتە ئێران. مومکنە جوابی پرسیارەکە هەر یەک چتوێت. من یەژم برا ئا ئەمە یانی چی؟ شعرێکی مامۆستا مەحویە خوێنمۆ، مامۆستا نالیە خوێنۆ، ئێژێ بە بێ سەروی ڕەوانم کە لەبەر ئەشکی ڕەوانم خەرقە بوو بە غەرقە کەوا سەوزە لەبەرمە. ئەگەر کەسێ ئەمە ئیسا حفز بکات دانشە. کەسێ بتوانێت وەرگێڕی بکات فەهمە. کەسێ بتوانێت لە کاتێکی ژیانیا ئەم تەمسیلە بەکار بوات بۆ حاڵی کردنی کەسێک لە شعری مامۆستا نالیا گەیشتوە سەرانە. کەسێک بتوانێت شی بکاتۆ مەنزوری چیە خەرقە بوو بە غەرقە کەوا سەوزە لە بەرما. گەیشتە شیکردن. جا ئیسا من شیکردنەوەکەی ئێژم بۆ کەسێ شیکردنەوەکەی من حفزەکە. لە جێگەیەکا شیکردنەوەکەی منی وتۆ ها لە چ ئاستێکە؟ ها لە یەکەمە. بەڵێ شیکردنەوەکە بەڵام خۆ خۆی نایکا شیکردنەوەکەی. جا ئیسا مامۆستایەک شتێک ێژێ بۆ تەلەبەکەی ێژێ شیکردنەوەکەی چی بنووسن تا بێژمی بۆتان. تەلەبەکان شیکردنەوەکەی چی ئەنووسن ێژێ جا ئەم شیکردنەوە حفز کەن. مامۆستا زۆر خۆی مانوو کرد بەڵام تەلەبەی ئەو هەنۆس هەر ها لە ئاستی دانیشە. مامۆستا نالی ئەمە کەینە ئاخر دێری قسەکەمان و کاتەکەتانی تر ناگرین ئەفەرموێت بە بێ سەروی ڕەوانم کە لەبەر ئەشکی ڕەوانم خەرقە بوو بە غەرقە کەوا سەوزە لەبەرمە. سەرو لە فارسیا دارێکە سەوڵی پێژین لە کوردیا ڕاس و بەرزە. ئێژێ سەوڵی ڕەوانم، سەوڵ ڕێک ئەچواتە بان، ڕەوان یانی ئەڕوا. ڕەوان یانی ڕۆحیشە، ها ئێژن دەروونناسی، ڕەوانشناسی. ئێژێ بە بێ سەبری دەروونمم ئەو چووە و دەروونم داخورپا. یا بەو جوانێ، بەو لایچە، بە بێ سەروی ڕەوانم ئەو یارە خوشقامەتەم چووە و نەماوێ. کە لەبەر ئەشکی ڕەوانم، ئەشک یانی فرمێسک. ڕەوان یانی بچوات، فرمێسکێکە بەردەوام ئەچوات. لەو لای چۆ ئەکرێ بێژی فرمێسکی دڵم، ڕەوان یانی ئەم فرمێسکە ئیتر ئا لەراوە نایێ. ئا لەراوەتی. ئەمە دوو دانە لێکدانەوە. بە بێ سەروی ڕەوانم کە لەبەر ئەشکی ڕەوانم خەرقە بوو بە غەرقە. لە فارسیا خەرقە لیباسی دەروێشە، هەژارە. کە ئەونە دڕیاوە پینە هەڵناگرێ. بە لیباسێکە پینە هەڵنەگرێ ئێژنە خەرقە. خەرقە بوو بە غەرقە یانی خنکیا. وەک کوترێ بیخەیتە ناوی ئاو و دەری بێری تۆ ئاوی لێ ئەچۆڕێ ئەونە فرمێسکەکە فرەس. خەرقە بوو بە غەرقە کەوا یانی کە ئە ئەواینە سەوز بووە لە بەرما وەک بەردی بەری ئاو ئاوی فرە بێوە ملیا گیای لەسەر سەوزەوێ بۆیە ئەمە سەوز بوو ئاوی فرە هاتووە ملیا ئاوی فرە سۆڵ نییە ئاوی چاو کەموێ سۆڵە ئاوی دڵ ئیتر سۆڵ نییە چون سۆڵی هیچ سەوز ناکا بۆیە وتی ئەشکی ڕەوانم یانی لە دڵۆ تێ لە چاوەوە نایێ چاو پڕە لە خوێ بۆیە گیا سەوزەکا سۆڵ نییە پەس هینی چاو نییە هینی دڵە بەردەوامیچە بێسێ گیاکە وشکەوێ لەو لای چۆ چتێ تری وتێ کە لەبەر ئەشکی ڕەوانم خەرقە بوو بە غەرقە کەوا سەوزە لەبەرما کەوایەکی سەوزە لەبەرما نە کە ئەعەواینە سەوزە ئەها خەرقەکەم بووەسە کەوا چون چت سەوز بوو کوناکانی پینەکە ئیتر سەوزایەکەیت. دەی جا ئەمە ئیسا ئەگەر کەسێک ئاوم جۆرە لە من حفزی کا و بیوا بیگەڕێنێتەوە وەکی خۆمی بیادێ کە لە مامۆستا عەبدولکەریمی مودەڕس حفزم کرد و هاوردومە گەڕانومەسەوە هەنۆز های نەچیە دانشا. هەوڵ بدەین تەلەبەکانمان وا فێر بکەین کەمیش فێر بن ئاستیان بەرزە. ئیستا فرە فێرەون وەلێ ئاستیان نزمە. فەیسبووک، تلگرام، ئینستاگرام ئەوەکانی تر سەوادیان هاوردێسە دوو خەت. بووە پێنج خەت کەس نایخوێنێتو. چون تەلەبە حەوسەڵەی حاڵی بوونی نییە. فقط حەوسەڵەی حفظ کردنیە. هەر قسەیەکە کرد ئازا گوش قسەیە خاتە بەری دەست هایتە من لە تۆ جوانترە زانم دەی لێکی بدە. شی بکەرۆ. بابەتێکی لەسەر بنووسە. داڕشتنێ بکە. مەقالەیە بکە وەڵا نایزانم. هیوادارم کاتتانم زایە نەکردبێت من قسەکانم تەواو بوو. السلام علیکم و رحمة الله و برکاته. سپاستان. ممنون.